توانای سێکسی لەگەر توانای منداڵبوون وەکو ئەوەی بڵێن دوو ڕووی یەک دراون هەردووچیان لە ڕێگای یەک ئۆرگانەوە جێبەجێ دەکرێن دەماغ و گونەکان ئەندامی ئەساسین یاخود ئەندامی سەرەکین لە جێبەجێکردن و ئەنجامدانی ئەو دوو کارەیە کەسێک کە بۆ ئەوی منداڵی ببێت پێویستە توانایەکی سێکسی تەواوی هەبێت بەڵام ئەگەر توانای سێکسی تەواو بوو مانای ئەوە نییە کە لە منداڵبوونیش هەمان کەفاەتی هەیە یاخود هەمان توانای هەیە کێشەیەکی زۆر گرنگ هەیە لە ناو کۆمەلگای ئێمە هەر کاتێک کە پیاوێک وا دەزانی لە توانای جنسی و لە توانای سێکسی هەموو توانایەکی هەیە هیچ گرفتی نییە هەست بەخۆی ناکا کە هیچ کەمتەرخەمیەکی هەبێت وا دەزانی بە هەمان شێوە لە منداڵبوونیش هەمان توانای هەیە بەڵام ئەم دوو بابەتە زۆر جیاوازن لە یەکتر کەسێک لەوانەیە وەکو تۆ گوتت سمێڵێکی گەورەی هەبێت باڵایەکی بەرزی هەبێت ڕەنگە لە منداڵبوون توانای نەبێت یاخود گرشتی زۆری هەبێت بۆیە ئەم دوو بابەتە جیاوازن لەگەڵ یەکتر و کاتێک کە ئەگەر ژن و مێردێک دوای ساڵێک لەمانەوە لەگەڵ یەک منداڵیان نەبوو پێویستە کە پیاوەکە پشکنین بکات باشە ئێستا ئەمە بالەیەک جاکەینەوە بە وردی یەکەم کەسێک توانە سێکسیەکانی زۆر باشە بڵێ مادەم توانە سێکسیەکانی باشە مەرج نییە کە کێشەی نەزۆکی نەبێت ئەم دوانە پەیوەندیان بە یەکەوە نییە توانای سێکسی زۆر باشە دەڵێ من هیچ عیبم نییە بەڵام ڕەنگە کێشە لە گرفت لە توانە سێکسەکانت نەبێت بەڵام لە توانای وەچە خستنەوەت هەبێت ئەمانە دوو بابەتی لە یەکدی جودان و ئەگەر گرفت لە توانای وەچە خستنەوەت هەبوو ئەوەم عیب نییە ئاساییە چۆن کەسێک شەکرەی هەیە چۆن کەسێک زەختی هەیە عیب نییە شەقیقەی هەیە عیب نییە ئەمەش بە هەمان شێوە عیب و شەرم نییە و دەڕۆیتە لای پزیشک و چارەسەر وەردەگری